کرێکاران و وەرزی بەهار. کۆتایی زستان و بە توانەوەی سەهۆڵبەندان و بەستەڵەک، سروشت بەرەو پێشوازی بەهار و جوانییەکانی دەچێت. مرۆڤیش وەک بەشێک لە سروشت، بۆ دەستپێکردنی ژیانی بەهاری و کەڵک وەرگرتن لە سروشت هەوڵ و تەقەلایەکی سەرلەنوێ دەست پێدەکات. خەڵک لە ماڵان دێنە دەر، ڕوو لە سروشت و کانی و ئاو و جوانییەکانی دەکەن. لە ناو زۆرینەی کۆمەڵگادا کەمایەتییەکی چکۆلە کە لە ناز و نیعمەت و خۆشیدا بەسەر دەبەن و هەموو ئیمکاناتێکی ژیان لە بەردەستیاندایە، سەرما و گەرما و بەهار و پاییز پێوەیان دیاری نادات. بەڵام بۆ زۆربەی کۆمەڵگای کوردستان و ئێران کە لە فەقیری و هەژاریدا دەژین، کۆتایی زستان و هاتنی بەهار بە مانای کەڵک وەرگرتن لە سروشت و جوانی و خۆشییەکانی نییە، بەڵکو بە مانای هەڵوەدابوون بە شوێن کار و خۆسازکردن بۆ چەوسانەوە و پەیاکردنی پاروەنانێکی هەژارانەیە. بۆ ئەم جەماوەرە بەرینە، زستان نەک فەسڵی حەسانەوە لە کاری قورس و تاقەت پڕوکێنی چەند مانگی پێشوو نییە، بەڵکو بەهۆی بێکاری فەسڵی کولانەوە و سەرهەڵدانی زام و ئازارەکانی بێکاری و وەرزی برسیەتی و گیروگرفتی بێ ئەژمارە. لەم نێوەدا کرێکارانی فەسڵی کە بەشێکی زۆریان کرێکارانی کۆچەرن و چەند مانگ لە دەرەوەی کوردستان یان شوێنی ژیانیان دەژین و چەند مانگی دیکە پاشکەوتی ئەو ماوەیەیان دەخۆن، هەلومەرجێکی زۆر سەختتریان هەیە. واقعیەت ئەوەیە کە بەهۆی نەبوونی ناوەندی سەنعەتی گەورە، توێژێکی گەورە لە چینی کرێکاری کوردستان کرێکاری فەسڵین. ئەم بەشە لە کرێکارانی کوردستان کە بە خۆیان و ماڵ و منداڵیانەوە هەڵوەدای کارکردنن بە سەدان هەزار کەس لە کرێکاران پێکدێنن. کرێکارانی فەسڵی کوردستان لە پارێزگاکانی کوردستان و ئازەربایجانی غەربیدا تەقریبەن بە دوو بەشی سەرەکی کارکردندا دابەش دەبن. زۆربەی کرێکارانی ناوچەی باکووری ڕۆژهەڵاتی کوردستان تا سەقز و بانەیش بەرەو کاری ساختمانی و کار لە بەندەرەکان و ناوەندەکانی دیکەدا دەچن و زۆرتر سەڵتن و پیاوان و کوڕانی گەنج بۆ ئەم بەشە لە کار بنەماڵە و شوێنی ژیان بەجێ دێڵن. ئەم بەشە لە کرێکاران و کێشە و گیروگرفتەکانیان ئێستا جێی باسی ئێمە نییە، بەڵام بەشێکی دیکە لە کرێکارانی فەسڵی کە زۆرتر لە شارەکانی بۆکان و مهاباد و باقی بەشەکانی باکوور پێکدێنن، کرێکارانی کوورەخانەن کە ئێستا سەرەتای دەستپێکردنی کاریانە و جێی باسی ئەم وتارەن. لە ڕۆژەکانی ئاخری زستان و سەرەتاکانی بەهار، دەنگۆی چی بکەین و لە کوێ کار پەیدا بکەین لە نێو کۆڕ و کۆمەڵ و بنەماڵەی کرێکارانی کوورەخانەدا سەر هەڵدەدات. هەروەها لە لایەکی دیکەوە خاوەن کوورەخانەکانیش وە جموجۆڵ دەکەون بۆ پەیداکردنی کرێکار بۆ ساڵی تازە و دەستبەکاربوون. ئەم هەوڵانە لە دوو لایەنی جیاوازەوە دەست پێدەکات. خاوەن کارەکان لە ڕێگەی سەرکاریگەرەکانیانەوە سەر لە کۆڵان و گەڕەکە فەقیرنشینەکانی شارەکانی کوردستان وەک مەجبوراوا و جۆراوا و حەماڵاواکان دەدەن هەتا کرێکار بە هەقدەستی کەم و خواست و تەوەقوعی نزم ڕازی کەن و لە هەوڵی کەڵەکەکرنی پارە و پوڵ لە دەوری داهاتووی کاردا دەبن. لە لایەکی دیکەوە کرێکاران و بنەماڵەکانیان بیر لە کار لە کوورەخانەی بێئیمکاناتتر و حەقدەستی زیاتر و باقی ویست و خواستەکانیان دەکەنەوە. سەرکاریگەرەکان کە نوێنەری خاوەن کوورەکانن زۆر جار ماڵ بە ماڵ دەگەڕێن هەتا کرێکارانی کەم تەوەقوع بە کوورەی ئەربابەکانیان پەیدا کەن و بە وەعدە و بەڵێنی ناڕاست بیانخەڵەتێنن. هەر لەم سەرەتای بینین و چاوپێکەوتنانەوە کێشە و ململانێی نێوان کرێکاران و نوێنەرانی خاوەن کوورەکان دەست پێدەکات. سەرکاریگەرەکان هەوڵ دەدەن بە وەعدە و بەڵێن و دیاری نەکردنی هەقدەستەکان و خستنە ئەستۆی زۆر شت وەک هەقی هاتووچۆ و خاوێنکردنەوەی شوێنی کار و ژیان و شتی دیکەی بێ کرێ بە کرێکاران و بەرگری لە دامەزراندنی کرێکارانی هەڵسوڕاو و تێکۆشەر کە لە ساڵانی ڕابردوودا ڕەچەشکێن و هەڵخرێنەری خەبات و مانگرتنی کرێکاران بوون، هەر لەم سەرەتای دەستپێکردنی کار و هەل و مەرج بە قازانجی خاوەن کارەکان و بە زیانی کرێکاران بشکێننەوە. خاوەن کارەکان بە وەعدە و بەڵێنی ئەوەی کە نرخی خشت دیاری کراوە و نازانین لە ساڵی تازەدا چەند دەبێت و لە خەڵکی دیکە کەمتر نادەین، هەوڵی فریو و. دەست بەسەرکردنی کرێکاران دەدەن و لە ڕاستیدا خۆ لە دیاریکردنی حەقدەستەکان دەپارێزن. لە لایەکی دیکەوە، هەر لەم سەرەتای کارەوە بە جیاکردنەوەی بەشە جۆراوجۆرەکانی کرێکارانی کوورەخانە وەک قاڵبدار، چەرخکێش، کوورەسووز و قرمزدار، قسەی بە جیاواز لەگەڵیان سەبارەت بە حەقدەست و قەراردادی هەر کەس بۆ خۆی بەردی تەفرەقە و جیاوازی دادەنێن و هێزی هاوبەشی کرێکاران لە یەک دەبڕن. جیاواز لەم خاڵە سەرەکیانە باسمان کرد خاوەنکار و دەست و پەیوەندەکانیان هەر لەم سەرەتای دەستبەکاربوونەوەی زۆر فرت و فێڵی دیکە لە دژی کرێکاران و بنەماڵەکانیان بەکار دێنن و ئیدارەی کار و هێزە نیزامی و ئیتلاعاتیەکانی کۆماری ئیسلامیش وەک ڕابردوو بە پاڵپشت و پشتیوانی خۆیان دەزانن و لە کاتی پێویستدا پەنایان بۆ دەبەن و کەڵکیان لێ وەردەگرن.